زیاتله سر ام پرسه د وسم سوارت به یا سایبون یعنی حیا ساینبون د نشټه پرلمانو کارا کرنےوی کومسیونی په اړه په بجار د نهری کورده سندم یو گفتگو کوم ډاکټر کامران صالی پسپور یا ساو موسی زانکو له استودیو له کومانه ډاکټر بخیر بهید خوشحالم سپاسک ام دوخه کې څسباره زداګداری لانیوانې کیټیو پارټی البته په شکل لیانکان دیکا د یانویت لیانګرنبن لو نيوند دغه لیانکان بوتي مخسمانه به بویکہ دوخه کا اوستر نه به له رو یا سایو باسلا ڕوو یاساەکەی بکەین لە ڕووی یاساییەوە کاراکردنەوەی کۆمسیۆن کە پارسی دەڵێ یاساییە. ئایا یاسایی بوو یان یاساایی نبوو.ە بۆ هەموو یاسەزانەکان دیارە ئەوە یاساایی نەبوو چونکە دوای ئەوەی سۆژکی پەرلەمان دەسەڵاتی خۆی بەکار هێنا بەگوۆرەێ مادەیهشت برگی سێ کە دەسەڵاتیێککی زۆر هایی دەداتهێ. وانێت هەموو کاتێ دانیشتەکانی پەرلەمان ڕاگرێ یان دوایخوا ئەوش ئەو دەسەلاتی خۆی بەکار هێنا و دوای ئەو کە دەسەڵاتەکەی خۆی بەکارێ ئاناای ئەوون ئەوە ڕای دەگەیەنێ پەرلەما بۆی نییە بردەوان بێ لەسەر داشتەکانی خۆی نوان ناتوانێت جێگەرەکەی ئەو دەسەڵاتی نیە بەگۆرەی پێروی ناوخۆی پەرلەمانە لەبەرەوە لێرە دانیشتنی پەرلەمان تەواو بوووە دانشنیشتی پەرلەمانتەەوەوا بوو دوایە و ئێمە اتوانین عەدانی پەرلەمان ناتوان کردو بنەوە هیچ بەریارێ دەربکەن لەو حاڵەتە. باشە ئێستا ئوکوو بەڕێزت خۆت گوێبیستی یک لێدانی ئەندامی مەکتییس سیەکرێتی بووی دەڵێ دەبێن پرسا لە دادگایەک لاایی بکرێتەوە.

بابلێن ئەو شتانە ڕوودەدا وە ینی لێرە پوینتەکە ئەوەیە کە سەرۆکی پەرلەمان بە سڵی خۆی بەکارهێنا نبووایە جێگرەکە لەسەر ئەو مەسل ینی دووبارە بوتایەوە داوا بکە لە ئەندامەنەکان پەرلەمان هەر کرااو و دابنشین. ئەبێ ئەوانش دەچێنی دەرەوە دە دەرەوە سازانێک یان ب کرد دە خسییان ب کرد، بەڵان لە سەر کێشتەکەیان ئالۆز کردووە ینی بریارەکییاندانەوە، کابری کمیشن کاراکروته بلان کمیشن کاراکريو چې سړي دوانه شي هه سروكي کمیشن هندري محمدويش دغه کمیشن کاراکروته ولریا سره کارا ناکرته یعنی او په چواني هسه او برادران یکتي مافي خو نه تانه لود دمحکمي فدرالي او ثاني انده محکمي فدرالي ستا صد محکمي فدرالي پوچلي او دکاتو ولې او سروكي پرلمان کړدي او یاسي او اوان کړدي نه یاسي او اوزور ازه اگر بس دنشنکه امروي دغه فدرالي کین ک دوخه ئەگەر بێت و لە دانیشتنی دااتوودا دێژکردنەوەی تەمەی پەرلمانی کوردستان بەنیایاساییدا بندرێ بە پێو سکڵیانی کرەسەری تۆمارکراوە. ئەو دانیشتەی کە دوێنێک کرا لە چەند ڕۆژی ڕابردورا و گرژێ وڵۆزەی دروست کرد و ئایا ئەو دانیشتە بە یاساایییان هەموو ئەمانە پوچڵ دەبنەوە. ئەو کەیزە تاان کیسێک تازە نیەتانەیاندا لەوە کە پەرلەمان بریاری خۆیدا بۆ درێژکردنەوەی ماوەی پەرلمان بوو. اول شيء برأيي من يعني اوي كبرلمان كردستان كر اوش ساينيه يعني من بابويا شم محكمه فيدرال سلبي بلوموزها أو برياري اوبرياري مع معناها اوي كراه ولو رجع كبرلمان تمني خوي دريش تا استا هموش تا كاينه حتى باشا. امي كدونش كرا او اوتوماتيكيا بابلين يعني کۆسۆنی هەڵبداردن بۆ دانانرەکە کاراکراواتەوە.ئستا لە ڕوی ساەوە کۆمسین دەبێتشیکە بۆ خاممادەکردن و هەب بژابن و خۆ دەزانانیانیم کاتم ئەم کۆیسیۆننی داندارڕی ەرعایی چین نیە شار ەی نیە باشە؟ڵێ هەموو تاکیی لێ درای عنی حتا دەستکدە ئشکردن خۆ ئە بە بریاری سیاسی نابێ ئەوەی جێگری پەرللامان کردی بریاری سیاسی بوو ڕنگ و بابلێن کار و کاردانەوەبوو توۆراەبووون لە یەکتی و ئەو بریارەی دا. او بریاری سیاسی پرلمان نروته ریو هم بریاری سایمنه او بریاری انقدر کړ کبو بجانوي او کارکړنوي بابل کمیشن او یاساینيه یعنی است النظر قانون او هچې وکا او یاساینيه او کتانالید راحت ایشکان کتانالید راو پوڅل کرای او دوبره پوڅل کوي او ته د بیا دوا یو کې

سروا کایتی همد بیا ناکري یعنی بداخو موضوع چی دګیانه یعنی امام حفتي په نامه یعنی جنابک مسعود پیام کی درک او بانگواز کی درک داوي کړ لحم حسبه کان د ان شنزازان بکن اجتمااني ملت بخنپيش چایو بە داخەوە یعنی وتیان ئێمە هەمووی ئامادەین ڕێزیان گر لەو بریاە با دوسکی پێچ و هەل لە پێش تەلفگربوون و دوای ئە ئە ئەم ئاژاویانە ناوڵ دکتۆر ئەگەر بێت و کۆمسیۆن کارانەکەێتەوەکو بە ڕێز دەڵێی لە ڕوویسااییەوە کۆمسیۆن کارانە ئستا لە دانیشتنی دادگا داوە کرا کە کۆیسیۆنی باڵای بژاردنەکانی عراق بەشار بێ ئایا کۆسینی باای بژاردنەکانی عراق دەتوانێت هەڵ بژاری هەررممی کورسستان ڕێ. التوانى <سؤال> الحالاتي يمن يمن سركوتونه بين توانين بابلين كوميسونيك هل بجardin بخوان أو وقتها لسد عواي ما أبي أوان لك كيف يخوان نية نابيعه بلى أنا أقول هاتو يعني تانا لحمي إيش كان ما أدرى أو برلمان جبلين يسعى نية وكاراكانشي يسعى نية أو وقت كشي لفش كشي كجورا تردين يعني أمر خوان بخوان كشي درستكين براستي يعني أو دس كوتاني دسمان كوتولم حم صالانه

تشيان بسردي من وارزانم يعني اوان بلا شو كان ازان او مستليك دواي انجام كاني زور باشنيه يعني أول نهر بابلين نا... يعني برلمان اقرا برياران دا بديل شيء برلمان يعني اقرا برياران دا برلمان ناشرعيه بابلين او ما ودري شو اوكي معناه يبي حكمتش ديبتا حكمي يعني اداري اعمالي وشاي من يدرس به وشاي كي قانوني تشريعي دستوري يعني حمو او دزكا كاني امراده وستي باکە ئەوان پلە بکەین و بابزنم ئەو چاوەڕی ئەماکنن ئێمەانی من لەم ماوە چارەسەر بۆ ئەم کێشێ بزۆزم ئاسانە چارەسەر، دوباره ئەمە دانشینەوە با برین سازان بکەین دەگەری یکترییەوە بگەینە ڕکەوتێک دوبارە یان بریا بردەین دووبارە بە کۆیسۆن کارا بکرێتەوە دەبێت ئەوشتتانە ئەر کۆبوونۆکی دیکەی پێویستە دوبارە دەنگ دەدەین بە هەمومە بەشداربیین با

أوي ساروكي برلمان كردتي يا ساييه. كاركر نوي بابلين كوميشن نا يا أبي تشار ساري بوب دوزين مثلا كبعاطفة نابي مثلا كبوش نابي بلين هين آآ إيمبكيني ساريكتريو فرزي إرادة بكري بفرزي إرادة ناكري. كردستان بفرزي إرادة ناروتو. أبي حموما دابنشين ببارتي ويكيتي وحزب عندك سازام بكين وأبي بر اجتماع بخينه بشها حمشتكو. دکتر کامران سالی پسپوریا سوم سیزان کو خوش حالم کرد کلمامی زور بخیر بس. بيه. زور سفاسکم. خیر بیت.